دەبێت ئەو حومادە خۆراکیە کامانە بن گرانترین نرخیان هەیە لە جیهاندا. زعفران یەکێک لەو ماددانە و لە پلەی حەوتەمدایە کە لە دەرمان و خۆراکدا بەکاردەهێنێت و نرخی 1 کیلۆگرامی دەگاتە نزیکەی 3000 دۆلار. بۆ پێی بەدەستهێنانی 1 گرام لە زعفران پێویستی بە 150 گوڵ هەیە. ئێران یەکەم بەرهەمهێنەری گوڵی زعفران و لە سەدا 95 پێداویستی بازاڕەکانی جیهان لەو بەرهەمە پڕدەکاتەوە. شوتی دینسوکی لە پلەی شەشەمدایە و تەنیا لە ژاپۆن دەچێنرێت. ساڵانە نزیکەی 100 جۆر لەو کاڵەکە بەرهەمدەهێنرێت و بەتامە خۆشەکەی بەناوبانگە. کاتێکیش بەرهەمدەهێنرێت لە بازاردا زیادکردنی ئاشکرایان بۆ دەکرێن و هەندێک جار نرخی 1 کیلۆگرامی دەگاتە 5800 دۆلار. لە پلەی پێنجەمدا جۆرێک ماسی دێت بە ناوی نۆرثێرن بلوفین کە لە ئامادەکردنی خواردەمەنیەکانی سوشی و ساشیمیدا بەکاردەهێنێت. ئەگەرچی ئەم جۆرە ماسیە لەژێر هەڕەشەی لە ناوچووندا بەهۆی زۆر ڕاوکردنی و پیسبوونی ژینگەوە. ئەمساڵ لە زیادکردنێکی ئاشکرادا لە شاری تۆکیۆ یەک ماسی جۆری نۆرثێرن بلوفین کە کێشی 278 کیلۆگرام بوو بە 3.1 ملیۆن دۆلار فرۆشرا. شوکولاتەی تواک لە پلەی چوارەمدایە بە شێوەیەک 50 گرام لێی نرخەکەی دەگاتە نزیکەی 700 دۆلار. تایبەتمەندی شوکولاتەی تواک لەوەدایە ڕێژی لە سەدا 77 لە کاکاوی پوخت پێگاتووە کە لە وڵاتی ئیکوادۆر دەڕوێت و پێویستی بە 3 ساڵ هەیە تا پێبگات. هەرچی کافیاریشە کە هێلکەی نەپیتێنراوی هەندێک جۆری دیاریکراوی ماسیە لە پلەی سێمدایە و نرخی کیلۆگرامێکی دەگاتە 25475 دۆلار. دەریای قەزوین پێگەی باشترین جۆری کافیارە لە جیهاندا بە تایبەتی لە نزیک کەناراوەکانی رووسیا. لە پلەی دووەمدا چای داهانگ باودێت. ئەم جۆرە چایە تامێکی شیرین و ناوازەی هەیە و تەنها لە ناوچەی ویی شاخاوی لە چین دەڕوێت و بەرهەمدەهێنێت. ساڵی 2002 کڕیارێکی کەلوپەلە بە نرخەکان تەنها 20 گرام لەو چای بە 28000 دۆلار کڕی. بەڵام لەگەڵ ئەوەشدا ساڵی 2005 بەرهەمهێنانی ئەو جۆرە چای ڕاگیرە. ئەو مادە خۆراکیش کە لە ڕووی گرانی نرخەوە لە پلەی یەکەمدایە لەسەر ئاسی جیهان کاغەزی زێڕە کە وەک کانزاکانی کالیسیۆم و ئاسن دەتوانرێت بخورێت. کاغەزی زێر لە ڕازاندنەوەی بوتڵی شەمپانیا و ڕووی کێک بەکاردەهێنێت. 100 میلی گرام لەو مادە خۆراکیە ئەگەر عیارە 24 بێت بە نزیکەی 19000 دۆلار دەفرۆشرێت.